یخرجون الرسول، پێغەمبەر علیە الصلوة والسلام ئەو پێغەمبەرە عەزیزەی کە گوناهێکی نەکردووە، هەڵەیەکی نەکردووە، ئەو پێغەمبەرەی لە زەمانی پێش پێغەمبەرێتیا ناویان نابوو الصادق الامین، ئەم پێغەمبەرەی عەلامەتی جوانی ئەو کۆمەڵگەیەیە، بەڵام ئەوان دەریان کردووە لێی، چ جورمێکی گەورەیان کردووە، چونکە ئینسان یەکێکی ناپاک و خراپ دوورەخاتەوە لە کۆمەڵگەکەی خۆی. ئەمان پێغەمبەریان دوور خستۆتەوە، یخرجون الرسول وایاکم، ئێوەشیان کردۆتە دەرەوە، ئێوە بە چ حاڵێک کراونەتە دەرەوە لە مەککە؟ صهیب ڕۆمی وەختێک کە هیجرەتی کرد بۆ لای پێغەمبەر علیە الصلوة والسلام، قوڕەیش هاتن و دەورەیان گرت، پێیان ودوتیان تۆ جئتنا صعلوکا، یەعنی سواڵکەرێک بووی تۆ هاتی، کابرایەکی بێ پەتی و هیچ نەبوو، نەدار، هاتیتە کۆمەڵگەکەمانەوە، ڕێگا بدەین ئێستا ئەو سەروەت و سامانەی لە ئێمەت کۆ کردۆتەوە بیبەی بۆ محەمەد؟ کە زانی کێشەکە کێشەی پارەیە و دونیایە، وتی خەڵکینە، ئەوانیش چواردەوریان لێ گرتووە ئەویش بە تەنیایە، وتی خەڵکینە ئێوە من ئەناسن کە نیشانچین، لە جوعبەکەشما لە ئاقیبەکەی پشتیشما تیرێکی زۆرم پێیە و ئەشتوانم مقاوەمەتانەکەم، بەڵام ئەگەر مەسەلەکە پارە بێ، ئەگەر پێتان بڵێم ئەو پارەیەم لە کوێ داناوە ڕێگام چۆڵەکەن بڕۆم، ڕێمەدەن؟ وتیان بەڵێ. جا سەیری ئەو سیفەتە ئیسلامیە بەرزەش لەم پیاوەیا هەیە لە سوهەیبی ڕۆمی. ئەو کافرانەش کە دوژمنی ئەویشن ئەوەندەیان سیقە لەسەر قسەکەی بووە، یەعنی مەبەستی ئەوە نیە خۆی بپەڕێنێتەوە و خۆی دەرکا. وتیەتی دە ئەوە پارەکەم لە لای فڵان کەس داناوە لە مەککە بڕۆن بۆ خۆتان. ئەوانیش یەکسەر بەجێی دێڵن و ئەڕۆن و پارەکە لەوێ فعلەن وەرەگرن. ئەوە مەعنای وایە کافر ئەبێ ئەوەندە باوەڕی بە ئەخلاقیاتی ئینسانی موسڵمان ببێ، موسڵمان ئەبێ ئەوەندە ئەخلاقەکانی وەکو قورئان عەکس کاتەوە بۆی خەڵک لێی موتمەئین بێ کە درۆ ناکا، کە وتی فڵان شت بڵێ ڕاست دەکا، بەخوا پێشتر درۆمان لێ نەدیوە. ماڵەکەی بەجێ هێشت و قوڕەیشیش ئەڕۆن وەریەگرن و هات بۆ لای پێغەمبەر عەلەیهی سڵات وسلام، ومن الناس من یشری نفسه ابتغاء مرضات اللە، ئەو ئایەتەی لەسەر هاتبووە خوارەوە، پێغەمبەر علیە الصلوە والسلام فەرمووی، ربح البیع یا ابا یحیی، تیجارەتەکەت، کڕین و فرۆشتنەکەت قازانجی کردووە کە ماڵەکەت بۆ بەجێهێشتووە.